الحمد لله والصلاة والسلام على رسول الله اللهم صل على محمد وعلى آل محمد كما صليت على إبراهيم وعلى آل إبراهيم في العالمين إنك حميد مجيد اللهم بارك على محمد وعلى آل محمد كما باركت على إبراهيم وعلى آل إبراهيم في العالمين إنك حميد مجيد أما بعد السلام عليكم ورحمة الله وبركاته. لە دەرسی ڕابردوو باسی سترة المصلی مان کرد کە چۆنە و چۆن نیە و کەمترینی سترە چەندە و ئایا کەسێک بە پێش نوێژی کەسێکدا بڕوا یاخود پێش شوێنی سوجدەدا بڕوا نوێژەکەی بەتاڵ دەبێ یان نا، باسی ئەم جۆرە شتانەمان کرد. ئەمڕۆ باسی ئەوەی دەکەین باب الحث علی الخشوع فی الصلاة، یانی ئینسان هان دەدا لەسەرەوەی کە ملکەچ بێ لە نوێژدا یاخود ئاگاداری نوێژ بێ کە چی دەکا و یاخود گەورەیی نوێژی لەبەرچاو بێ کاتێک کە نوێژ ئەنجام دەدا. خۆی ئەگەر سەیری قورئان بکەی لە زۆربەی شوێنەکان دەفەرموێ ویقیمون الصلاة یەعنی نوێژ ئیقامە دەکەن. ئیقامە دائیمەن واتە جۆرێک لە شۆڕش و بەرپاکردن وەکو هەموو وردەکارییەکانی تێدا بێ. زیاتر لە کوتوبە فیقهیەکانیش باسی ئەوەی کرا مەرجی دەست نوێژ، مەرجی نوێژ ئەمانە زیاتر باس کراوە، بەڵام زیاتر لایەنە ئیمانیەکەی کەمتر باسی کراوە، بەڵام ئەم پەرتوکانەی کە بە فەرموودە هێناویانە تا ڕاددەیەک باش یەعنی پێکاویەتیان هەندێک شتیان باس کردووە کە لایەنی ئیمانیە و لایەنی ڕۆحی و لایەنی قەلبی ئینسانی بەهێز دەکات. یەکیش لەوانە بەڕاستی خشوعە لە نوێژ، واتە ئاگادار بوون، ملکەچ بوون، بە تەواضع نوێژکردن، ئەوانە هەمووی دەگەیەنێ. یەکەم فەرموودە باس دەکا النهی عن الاختصار فی الصلاة، یانی کە پێغەمبەری خوا علیە الصلوة والسلام قەدەغەی کردووە و نەهی کردووە لە چی؟ لەوەی کە ئینسان نوێژ بکا دەستی ئا لێرە بێ ئاوا ئاوا، ئەمە جۆرێکە لەوەی کە پێغەمبەری خوا علیە الصلوة والسلام نەهی لێ کردووە. تا زانایان دەفەرموون مەبەستی پێغەمبەری خوا ئەوە بووە کە تەشەبوه بە یەهود نەکەین، چونکە یەهود ئاوا دەستیان دەگرت. هەندێکی دەفەرموون نا، پێغەمبەری خوا مەبەستی وە بووە کە شێوازێک لە جوانتر ئاوا زیاتر خشوعی تێدایە نەوەک ئاوا وەستان. هەر یەک و شتێک دێنین، بەڵام مهم لە فەرموودەکە باسی کردووە کە دایکمان عائشە دەفەرموێ ان ذلک من فعل اليهود، ئەمە لە کردەوەی یەهود بووە. فەرموودەکە دەفەرموێ عن ابی هریرە رضی اللە عنه قال نهی رسول اللە علیه الصلاة والسلام ان یصلی الرجل مختصرا، پێغەمبەری خوا قەدەغەی کردووە کە کەسێک نوێژ بکا شێوازی وابێ حاڵی وابێ کە مختصر بێ، دەفەرموێ ومعناه ان یجعل یده علی خاصرته، وەکو باسمان کرد ئەمە تا ئەو شوێنەی پێی دەوترێ خاصرەت ئەوە لە ناوقەد تەنگەی پێ دەگوترێ لە کوردەواری دەستی بگرێ هەندێک دەڵێن هەتا شێوازی سەلیبیشی تێدایە ئاوا یانی ئینسان کاتێک ئاوا دەکا جۆرێک لە شێوازی سەلیبیشی تێدایە مهم پێغەمبەری خوا نەهی لێ کردووە حیکمەتەکە ئێمە بزانین و نەزانین جێبەجێی ناکەین و ئەمە فەرموودەیەکە قەدەغەمان دەکات چەند فەرموودەی تریش هەیە کە دەفەرمێ صلوا کما رأیتمونی اصلی و دواتر فەرموودەکان شەرح دەکا کە پێغەمبەری خوا علیە الصلوة والسلام ئاوا دەستی گرتووە ئاوا لەسەر ئێرەی گرتووە ئاوا گرتوویەتی ئەمانە یانی هەمووی بەڵگەیە لەسەرەوەی جۆرێک لە شێوازەکان دیاری کراوە و ئێمە واز لێ دێنین. وفی البخاری عن عائشە، لە صحیحی بوخاری هاتووە دایکم عائشە دەفەرموێ، ان ذلک من فعل الیهود، دەفەرموێ بۆیە پێغەمبەری خوا قەدەغەی کردووە ئینسان ئاوا نوێژ بکا، ئەمە لە هەڵسوکەوت و کردەوەی یەهودە، بۆیە پێغەمبەری خوا علیە الصلوة والسلام نەهی کردووە. مهیم ئەوەی مەبەستمانە لێرە زیاتر ئامادەبوونە لە نوێژ چونکە ئەتوو بەرامبەر خودا ڕادەوەستی بەرامبەر قیبلەیەک ڕادەوەستی بۆیە زانایان دەفەرموون ئینسان پێکهاتووە بە تایبەتی لە یەمین و شیمال ڕاستە و چەپە پێش و پاش بۆیە ئینسان هەریەکە و شتێکی بۆ دابنێ بۆ نمونە کە ئەتوو بەرامبەر خودای بەرامبەر قیبلە نوێژ دەکەی بەرامبەر خودا نوێژ دەکەی کە ئەو قیبلە ئەوەندە گەورەیە ئەم فکرەت بۆ بێ کە خودای گەورە ڕێزی لێ ناوە هەموو کە کات دوعای لۆ دەکرێ اللهم زد هذا البيت تعظيما وتشريفا ومهابة ئەمانە یعنی بینێ بەرچاوی خۆت بینێ بەرچاوی خۆت کە ڕۆژێک دادێ ئەم بەیتە شتێک دەچی ئەمە یعنی نوقتەیەکی ئینتیلاقە لە بۆ چاکە و چاکەکاری. وە لە لای ڕاستت وا سەیر بکەی کە ئەگەر لەوانەیە ئاوڕ بدەیەوە ئەم لایە بەهەشتە، لای چەپت لەوانەیە ئاوڕ بدەیەوە ئەو لایە جەهەنەمە، پشتەوەت لەوانەیە وەکو جۆرێک لە ئینسان کە دەمرێ درێژ دەبێ ئاوا بەر ببیەوە لەوانەیە قەبر بێ، یانی ئەوانە بێنە بەر چاوی خۆت بۆ خۆی خشوع لە نوێژ دروست دەبێ، یاخود بە تایبەتی ئەم ئایەتانە بخوێنە هەندێک ئایەت لەبەر بکە بخوێنە کە باسی تەقوا و لە خوا ترسان و ئەهلی بەهەشت و ئەهلی جەهەنەم دەکا تۆ بۆ خۆی خشوعەکەت بۆ دروست دەبێ. بەداخەوە ئێستا دەبینی ئێستا ئێمە لە مزگەوتیمە جارێ وا هەیە دەبینی لە نوێژی عیشایە 15 خەتی دەخینی یەک پەڕ کوردەکان پێیان زۆرە بەڵام عەڕەبەکان دەرێن خۆزگە مامۆستا پەڕی دواتریش بخینی لەبەرەوەی تێدەگەن هەندێک جار زۆر جار دەبین دەشگریێن لەبەرەوەی تێدەگەن لۆیە یەکێک لە ئەسبابی خشوعی سەڵات بە تایبەتی کە خوای گەورە قورئانی دانایە تێگەیشتنە لە قورئان زۆر مهمە ئینسان لە کاتێک کە نوێژ دەکا ئەوەی لەبەر چاوی یاخود صلی صلاة مودع وا نوێژ بکە کە ئیدی ئەتو جارێکی تر ناگەڕێیەوە ئاوا یانی ئەوانە حەمووی هەست و سۆزە دەینیە پێشە خۆت و لە سوزدەی کاتێک سەرت بۆ سوزدەی دەبەی بزانە ڕۆژەک دادێ کە دەمری دەگەڕێیەوە ژێر ئەم گڵەی کەس بە بیری نامینێ دەبێ هەر بگەڕێەوە بەدەستە خۆت نیە مردن و ئەو جۆرە شتانە ئەوانە هەمووی دەبێتە هۆی خشوع لە نوێژ مەرجیش نیە تۆ یەکەو سەر ئەم خشوعەت لۆ دروست بێ لەوانەیە ماوەکی پێویست بێ هەتا سەبر سەبرە ئەتو ئەو خشوعەت لۆ دروست دەبێ. اذا عشر العشاء والصلاة قدم العشاء ئەو مامۆستایەکە بۆیە دەبی جوابی دەمەوە کاک. وعلیکم السلام ورحمة الله مامۆستای بەڕێز خوا پایەدارت کە مامۆستای گەورە. سلام خوا پایەدارت کە. بەڵێ ئا. بەڵێ. بەڵێ بەڵێ. بەڵێ. بەڵێ الحمدللە سەفەرەک لە خوای بزێ. وەڵا ئێستا دیار نیە دواتر تەلەفۆن لۆ دەکەم مامۆستا ان شاء اللە لە دەرسەکیمە لە بەخاتی جەنابت هەرم گرت خوا پایەدارت کە مامۆستای بەڕێز علیکم السلام و رحمة الله وبرکاته. ئەگەر هاتوو خواردن ئامادە بوو و نوێژیش قامەتی بۆ کرا بۆ ئەوەی خشوعەکە نەفەوتێ دەچی نانەکەی دەخۆی و وەبی شەیتان لەم منتەلەقەیەوە فێرت لێ نەکا. وعن انس رضی اللە عنه ان رسول اللە علیه الصلاة والسلام قال، ئەنەس دەفەرموێ پێغەمبەری خوا فەرمووی، اذا قدم العشاء فابدءوا به قبل ان تصلوا المغرب، ئەگەر هاتوو خواردن ئامادە بوو ئێوە فابدءوا به واتە دەست بکەن بە خواردنی مەغریب یاخود عیشا، قبل ان تصلوا المغرب پێش ئەوەی مەغریب جێ بەجێ بکەن یعنی ئەم زۆر هەوڵم دا لە مزگەوتی خۆمان وتم بە بانگی مەغریب لەگەڵ نوێژی مەغریب 20 دەقە بی یاخود بەلای کەمی چارێگەک بی ئەویش بەداخەوە هە سێ دەقە تاخیر دەبی ڕاست یەکەکیان بە پێش دەیخست مامۆستا نوێژمان لۆ بکە دیارە مامۆستا نایەتن برسیتی یعنی بەداخەوە یەک لە ئەوەکانی وا باش بوو یعنی کەسێک دەبینی زۆر جار تووشی هەڵە دەبوون لەبەر ئەوەی کە خێرەکی باشی کردووە هاتووە لە بۆ نوێژ بە جەماعەت دەکا بەڵام خێرەکە بەوەی تەواو دەبیتن کە جەماعەتەکەی بە ڕێک و پێکی بکەی نەکو هەر یعنی یەک دوو مەغریبان ئایدیم بوو یعنی پێنج خەتت دەخوین پێنج خەت لە نوێژی یعنی پێیان زۆر بوو هەر پێیان وابوو قل هو الله احد الله الصمد لم يلد ولم يولد ولم يكن له كفوا احد یااللە باژۆ کاکە ئەتوو هاتی دە نوێژەکەی بە جوانی بکە نوێژ هەم گەورەیە هەم بە ڕۆژوو بوونەکەش گەورەیە یان وا بکە یعنی بەشەکی خواردن بخۆ نوێژەکەی بە ئیسراحەتی بکە دوعایەکی بکە شتێکی بکە دواتر بڕۆ بەشەکەی دی بخۆ لۆیە ئەگەر ئەو حەدیثە جێبەجێ بکرێت زۆر ئیشکال نامینێ. خواردن عشاء خۆی لەو کتابەش کە جارەکیش باسم کرد دەڵێ لە سەدەی نۆیەمە واللە اعلم ئا. دەڵێ دەکرێت سوپاسی پیاوێکی سەدەی نۆیەمی زاینی بکەین بە ناوی ئەبولحەسەن عەلی کوڕی نافع کە نازناوە نازناوی زەریابە باڵندەی ڕەش بوو کە بیرۆکەی سێ ژەم خواردنی بە ئەوڕوپا ناساند کاتێک ئەو گەیشتە ئەندەلوس دابونەریتەکانی تایبەت بە خواردن بە شێوەیەکی گشتی گۆڕانی بەسەردا هات وتی دەبێت ژەمی خواردن بە شۆربا دەست پێ بکات و بەدواییدا خواردنی سەرەکی بێت کە گۆشتی ماسی یان گۆشتی سوور یان گۆشتی باڵندەی تێدابێت و بە جۆرێک لە میوە یان چەرەزات کۆتایی پێ بهێندرێت. یەعنی هەتا ئەو شێوازی خواردن و خۆراکەی ئەو شێوازەش ئەوەش وەکو دەڵێی. ئەوە چی background ەکی ئیسلامی هەیە. لۆیە ئەوەش لێرە یانی پێغەمبەری خوا دەفەرمێ علیە الصلوە والسلام ئەگەر ئەو خواردنە ئامادە بوو ئی مەغریب ئێوە مەغریبەکەی بکەن ئەوجە دواتر نوێژەکەی نوێژی مەغریب بکەن. لۆیە ئەم سێ ژەم خواردنەش وەکو دەڵێی background ەکی ئیسلامی هەیە. حتی عبداللە کوڕی عومەر کە یەکێک لەوانەیە زۆر سوننەی جێبەجێ کرد دەفەرمێ انه لە بوخاریدا هاتووە انه کان اذا حضر عشاؤه وسمع الاقامة وقراءة الامام لم يقم حتى يفرغ دەفەرمێ هەڵنەدەستە هەتا تەواو نەکاتن بە تایبەتی ئەگەر ئیمام بی بۆت بکرێ بەڵام ئەگەر نەکرا ئیمامیش نەبووی بە تەنیا بووی جار جار ئەم سوننەتەی جێبەجێ بکەی تەئکید بن شەک و گومانی تێدا نیە حیکمەتێکی هەر تێدایە و سوودێکی هەر تێدایە لەوانەیە ئێستا ئێمە پێی نەزانین ئێ. ئەگەو هەر بە نوێژی جەماعەت ناگەی بەس دەتوانی تەوافق بکەی لە بەینی هەردووکیان هەندەکی بخۆی ئەوجە دوای بچێ نوێژی جەماعەت. هەر ئیوەمان تێدا بوو یانی ئاویشی نەدەخوارد دەیگوت نا نوێژەکەی دەکەم دەچم هەر یەک جاری نانی دەخۆم کاکە ئاوەکەی بخۆ یانی یەک دوو لە پێشەوە بوون شتێکی جوانیان دەکرد پێشی ئەوەی دوعایان دەکرد دانیشتبوون هەتا بانگی دەدا بەڵام یانی ئاومان لە بۆ دادەنا یانی دەمگوت ئاویان لە بۆ ببەن لە مزگەوتێ ڕەمەزانی ئاویشیان نەدەخواردەوە پێیان وابوو ئەوە دینداریە نا کاکە ئاوەکەی بخۆ ئەوە دینداریە و شتەکیش بخۆ بە تایبەتی ئێستا باشە لە مزگەوتەکان نیسک دێ وەلەو زۆریش خەسار دەبی بەداخەوە یانی هەموو ساڵێ یانی ئینسان جەرگی ژان دەکا یانی پێیان دەڵێ دەڵێ کاکە ئەوڕۆ ئەتوو بینە سبەینێ ئەتوو بینە دەبینی هەموویان بە یەک ڕۆژ دێن دەری مامۆستا خێرەکەمان لێ مەبڕە کاکە خێرت لێ نابڕم وا باشترە یانی ئەم پێشنیاریشم کرد بەوان بە گوێیان نەکردم وتم کاکە ئەو پارەی بە نیسک دەدەن بدەنە ئەو کەسەی کە هەڵدەستێ بەو ئیشەی ڕۆژانە دەزانی چەندمان پێویستە بەقەدەر پێویست هەموو ڕۆژێ بتدیتبایە نیو مەنجەر نیسک لەوێ بوو دەیان ڕێشت ئەوە هەمووی گوناحە هەمووی ئیسرافە یاخود قەسب دەبینی کابرایەک دە کارتۆنی دەینە دە کارتۆنی دەینە کارتۆنەکانیش دەتکردەوە هەمووی ترشا بوو هەمووی عادی بوو کاکە ئەو دە کارتۆنە تینایە لەوانەیە بە هەر دە کارتۆنی 30,000 بی ئەم 30,000 بینە بە دە بە دوو کیلۆی دەدەی کیلۆی بە 15,000 یەکی دنکەکی بخۆن قازانجی زیاترە نەوەی حەفت هەشت دنکی دادەنێ دوایش هەمووی فڕە دەدرا ئێستا بڕۆ لە مزگەوتێش ماوەتەوە لۆیە بەداخەوە ئەو ئیسرافانەش تێدا هەیە بەڵام شتێکی جوانیشە لە مزگەوتێ بڕەک یانی وەکو دەڵێ هێزێک دەدرێتە ئینسانەکە هەتا نوێژ دەکا و دوایە دەستەوە جار جاریش هەندێک خواردن دێت هەتا من وەم گوتم ئەنگۆ هەر خێری ناکەن کاکە با هەموو ڕۆژێک کەباب بی دەوەرم زام دەکەن دە مامۆستا نیسکەکە بەسە لۆیە الاحسان بالتمام یعنی هەندێک شتی تێدا بەڵام هەندێک شتیش باش کراهیە مسح الحصى للمصلي جوان نییە باش نییە کەسێک کە نوێژ دەکا بەرد زیاتر زانایان ئەوانی شوڕاح الحدیث دەفەرموون ئەو بەردە لەبەر ئەوەی بووە کە وەکو دەڵێی شوێن نوێژەکەی پاک بکاتەوە چونکە ئێستا دێ حەدیثەکە هەندە قەرینەی تێدایە هەندێک دەفەرمێ نا هەر ئەوێ یانی بەرد خۆی بە بەردی مەشغول بکە هەتا نوێژەکە تەواو دەبی هەردوو قەرینەی تێدایە. أبي ذر ڕەزا و ڕەحمەتی خوای دەفەرمێ پێغەمبەری خوا فەرمی إذا قام أحدكم إلى الصلاة فلا يمسح فلا يمسح الحصى ئەگەر یەکێک لە ئێوە نوێژی کرد با دەست لە بەرد و ئەم جۆرە شتانە نەدا فإن الرحمة تواجهه چونکە تۆ کاتێک لە نوێژدای ڕەحمەت بەرەو ڕووت دێ. تۆ بەرەو ڕەحمەت دەچی واتە تەقریبەن هەندێک زانایان دەفەرموون مەبەستی لێرە اللە یە سبحانە وتعالی بەرامبەرتە بۆیە جوان نیە تۆ کاتێک قسە لەگە خوای دەکەی یاخود خودای گەورە بەرامبەرتە تۆ ئەم گەورەیە بنوێنی بەرامبەری نەبی یاخود هەر ئاوا بکەی و دەست لەبەر وەربدەی بەڵام رواه الخمسة وزاد امام احمد واحدة او دع. ابی ذر دەفەرمێ سألت رسول الله صلی الله علیه وسلم عن كل شيء حتى عن مسح الحصى. دەفەرمێ پرسیارم لە پێغەمبەری خوا کرد علیە الصلوة والسلام لە هەموو شتێک حەتتا لەوەش پرسیارم لێ کرد ئایا لە نوێژدا دروستە ئەوها دەست بگەینە بەردی پێغەمبەری خوا فەرمووی واحدة او دع فەرمووی ئەگەر هەر نەکرا یەک بەردی دا لابە یاخود شوێنەکەی پاکەوە بەڵام وا باشتریشە وازی لێ بینی. یەعنی جارێکیش ئەگەر وات کرد، هەندێک زانایان شوراح الحدیث دەفەرموون ئەگەر واقعی شوێنەکەی دەخوینیەوە لەوانەیە ئەم کاتی ڕاستە لە هەندێک ڕیوایەت هاتووە هەم سەقفی مزگەوتی پێغەمبەری خوا هەم عاردەکەی داپۆشرابوو بە جرید النخل. هەندێکی دەفەرموون لەوانەشە بەو جۆرە کومبارانەی کە ئێستا هەیە بەڵام وەکو ئێستا مڕەتەب نەبووە ئەوها هەمووی لەوانەیە هەر شتێکی ئیعتیادی بی لۆیە کە پێغەمبەری خوا فەرموویەتی ئەوە بۆ جۆرێک بووە یەعنی وەکو دەڵێی بەردیان لادایە لە بن سەریان یاخود لە بن پێیان یاخود لە بن شتەکیان پێغەمبەری خوا فەرموویەتی ئەوە خشوعتان نایەلی وازی لێ بینن. ئەبی زەر دەفەرمی گوتمەی پێغەمبەر خوا ئەگەر دەست بدەی، فەرمی ئەگەر جارەکی شت وات کرد بەڵام وازی لێ بینی باشترە، ئەم ڕیوایەتە لەوەی هاتووە. لەناو نوێژی حەتا زانا دەفەرمن مەکڕوهیشە یانی وەکو خشوع ئەتوو شوێنەکەی زۆر پاک بکەی یاخود زۆر نەرم بکەی نوێژ بەتاڵ ناکە بەڵام مەکڕوهە زەخرەفە و ئەو جۆرە شتانەی تێدا بێ. النهی عن الالتفات فی الصلاة ئاوڕدانەوە لە نوێژ یاخود سەربەرزکردنەوەشی دێ لە دوو التفات ئەمیش وەکو دەڵێی باس کراوە. دایکمان عائشە رضی اللە تعالی عنها قالت عفوا سألت رسول اللە عن الالتفات فی الصلاة پرسیارم لە پێغەمبەری خوا کرد لەوەی کە ئینسان سەری بۆ لای ڕاست بۆ لای چەپ ئەوان ئاوڕدانەوە لە نوێژ فقال پێغەمبەری خوا فەرمووی هو اختلاس یختلسه الشیطان من صلاة العبد یەعنی وەکو دەڵێی جۆرێک لە اختلاس یەعنی لابردن خطف یەعنی وە جۆرێک لەوەیە کە ئینسان ڕاست سەری دەسوڕێنی یەکەو سەر نوێژەکەی قەتع دەبی یاخود نوێژەکەی نامینێ یاخود جۆرێک لە دزی کردنە اکرمکم اللە یانی ئەم جۆرە مەعنایانە هەموو دەگەینی مهم مەبەستی پێغەمبەری خوا وایە خشوعت ناهێڵێ لە ڕوایەتە چی هاتووە فەرمە ایاک والالتفات فی الصلاة تکایە خۆت بپارێزە لە ئاوڕدانەوە لە نوێژ، فانه هلکە فان کان لابد ففی التطوع، چونکە ئەوە لەناوچوونە ئەگەر هەر پێویستی کرد ئەوە لە نوێژە تطوعەکان لە نوێژە سوننەتەکانیش ئاوڕ بدەیەوە شتێکی تێدا نییە. وە لە حەدیثێکی هاتووە کە ئیمامی ئەحمەد و ئیبن خوزەیمە لە حەدیثی ئەبی ذەر دەفەرمێ لا یزال اللە مقبلا علی العبد فی صلاته ما لم یلتفت بەردەوام ئینسان بەرامبەر زاتی ئیلاهیە لە نوێژەکەی مادام ئاوڕ نەداتەوە فاذا صرف وجهه انصرف دەفەرمێ کاتێک ئینسان ڕووی وەردەگێڕی خودای گەورەش وازی لێدەهێنێ. لێرە نووسیتی، اختلاس ای اختطاف بسرعە و فی النهایە اختلاس افتعال من الخلس وهو ما یؤخذ سلبا مکابرە یەعنی بە هەموو مانایەکان وایە تۆ خشوعت لە نوێژەکەی نامینێ یاخود لەناکاو شتێکت لەدەست دەچێ. نهی المصلی عن البصاق امامه ویمینه نهی کراوە کە ئینسان لە کوردەواری ئەمە پێی لە خۆشناوەتی پێی دەێن خویز یان تف هەردووکی هەیە ئینسان لە پێشە خۆی یاخود لە لای ڕاستی بکە. عن أنس رضي الله عنه قال لأنس بما دجرته دفرمي قال رسول الله عليه الصلاة والسلام إذا كان أحدكم في الصلاة فإنه يناجي ربه ئەگەر یەکێک لە ئێوە لە نوێژدا بوو ئەوە قسە لەگەڵ اللە دەکا، فلا یبصق بین یدیه ولا عن یمینه، با تف ڕوونەکا نە لە ڕاستی نە لە پێشی، ولا عن شماله حتی تحت قدمه، لە لای چەپیشی، ولکن عن شماله تحت قدمه، بەڵام لە لای چەپەی ئەمیش لە بن پێی، متفق علیه. هەندێک ڕیوایەت هاتووە یعنی دەڵێن بۆچی پێغەمبەری خوا حیکمەت چ بۆ فەرمێتی لە لای شیمال خۆ لە لای شیمالیش مەلەکێک هەیە زانایان دەفەرمون لەو کاتەی ئینسان چاکەی دەکا مەلایکەتەکە دیارە دەچیتە یارمەتی دانی لای ڕاستەکەی و لە لای چەپەی ئینسانیش شەیتان هەیە بۆیە پێغەمبەری خوا فەرموویتی شەیتان وات لێ دەکا بۆیە تف لە لای چەپە بکە. لە ناو نوێژێ بەڵێ فی الصلاة لە ناو نوێژ بەڵام ئەمڕۆ یعنی ئەمڕۆ ئەوەی بشکەی ئەوە نییە بەڵام زانایان دەفەرموون ئەگەر زۆر زۆر تینی بۆ هیناوی اعتیادیەکە دەسەسڕیش دەربینی و لە شوێنی خۆی دابنێ بەڵام ئەوەی ئێستا ینی ئینسان بیکە ناو مزگەوتێ ئەوە نییە بەڵێ بەڵام ئەوەی کە سەیر کەن یەعنی دیقەت بکەن هەمووی یوناجی ربە یاخود اللە بەرامبەرتە خودا بەرامبەرتە ئەوە زۆر مهمە لە نوێژە ئینسان ئەم حضورەی هەبێ ئەم شێوازە لە هۆش و لە هۆشیاریی هەبێ. بەڵێ. ئەوە بەقەدەر کاریگەری شتەکە یانی بۆ نمونە دەڵێ ئەگەر سوتانی شوێنێک بوو شتێک بوو دەتوانی شتەکە جێبەجێ بکەی بگەڕێەوە. دووبارە ئیستئناف بکەی. بۆیە من لەو منتەڵەقەیەوە باس کرا یانی دەڵێ کەسێک ئەگەر زۆر زۆر تینی بۆ هێنا کۆخەیەکە شتێکە دەتوانی کۆخەکەی هەڵبگرێت و لە شوێنی مەبەستی دابنی. نەمزانیە بەڵام ئەوەی زیاتر بەس سبحان اللە یەکە هاتووە ئەگەر کەسێک بەڵام بۆ خۆت لە شوێنێکی منداڵی خەریکە دەچێتە نزیک کارەبا دەتوانی بچی کارەباکە بکشێنی و بینیەوە شوێنی خۆت یعنی دەڵێ تووشی هەلەکەت بی تووشی لەناوچوون و ئەم جۆرە شتانە بێ دروستە نوێژەکەش ببڕی و بگەڕێیەوە شوێنی خۆت. یعنی شتێک نابیندرێ ئەگەر لە ئەسنای قورئان خوێندنەکە لۆ نمونە لە ئاەتێک تۆزێک بەرزتر بخوێن تو ئەوی دیش تێ بگە بۆ نابیندرێ نوێژ بە تاڵ ینی بەڵام ئینسان دەکرێت جاری وها بەڵام دائیمەن یانی ئینسان پێشی بستە نوێژ و ئەوانە وردەکاریەکەی جێبەجێ بکا مهمە. نهی المصلی عن البصاق امامه ئەویشمان خویند. ئەو جارە حکم التصاویر امام المصلی حکمی شتێک کە لە پێش نوێژ خوێن هەیە جا چ لە بەری بێ جلک یاخود پەردەیەکە یاخود دووگردە ئەوانە باس دەکا. وعنه يعني عن أنس رضي الله عنه قال كان قرام لعائشە رضی اللە عنها قرام واتە پەردە پەردەیەک دایکمان عائشە هەیبوو بەڵام یعنی ڕەنگ گوشتی زۆر تێدا بوو ڕەنگاو ڕەنگ بوو سترت به جانب بيتها یعنی ئەم شوێنەی داپۆشی بوو کە لەلای مزگەوتێ ئاوا یعنی برێ تەشبیه نەبی ئەوە دەرکەیە ئاوا لەبەر مزگەوتێ پەردەچی پێ دادابوو فقال النبي علیه الصلاة والسلام پێغەمبەری خوا فەرمووی امیطی عنا قرامک هذه فەرمووی لای بە ئەمە دووری خەوە فانه لا تزال تصاویره تعرض لی فی صلاتی فەرمووی بەردەوام ئەم کاتێک نوێژ دەکەم ئەم شێوازە و ئەم شکلە و ئەم شێوەکاریەی تێدایە بەردەوام لە نوێژدا دێتە پێشم و وەکو دەڵێ لە نوێژ لام دەدا بۆیە لە لای ئێمە لابدە. لە ڕوایەتەکی دەفەرمێ واتفقا علی حدیثها فی قصة انجابنیە ابی جهم وفیه فانها الهتنی عن الصلاة دەفەرمێ منی لادا وەکو دەڵێ مەشغولی کردم سەرقاڵی کردم بۆیە لایدە و وازی لێ بهێنە. لە ڕوایەتەکی تر کە دایکمان عایشە دەفەرمێ کە لە صحیح مسلم دا هاتووە ان النبی صلى في خميصة نوێژی کرد لە قەمیسێک و شتێک لها اعلام فنظر الی اعلامها نظرە جارێک سەیری کرد فلما انصرف قال دواتر نوێژی تەواو کرد و فەرمووی اذهبوا بخمیصتی هذه الی ابی جهم بڕۆن ئەم قەمیسەم بۆن بۆ ئەبو جەهم واتونی بانجانیە ابی جهم بانجانیە ابی جهم بانبجانیە ابی جهم. ئەوە لێم نەکۆڵی بەس لەوانەیە لەگەر بێ جامە و شتێکانی خۆشمان یەک بگریتەوە ها بەس دیارە جودایە وتی بۆم بێنن شتێکی تر کە بە ناوی ئینجابنیەیە فإنها ألهتني آنفا عن الصلاة چونکە وەکو دەڵێ منی مەشغوڵ کرد لە نوێژەکەم ئەوەی بۆ ببەنەوە شتێکی ترم بۆ بێن زانایان دەفەرموون بەستی پێغەمبەری خوا بوو ڕەتکردنەوەکەی لە زاتی شتەکەی بوو نەک برێ ڕەتکردنەوەکەی لەوەی بێ کە پێی باش نییە هەدیە نە فەرمووی ئەوەی بۆ ببەنەوە شتێکی تر بینن لەبەر ئەوەی ئەمە مەشغولم دەکا لە نوێژ هەتا لە ڕوایەتێکی تر هاتووە لە ئەبی داود حەدیثەکەش صحیحە دەفەرمێ وأخذ كرديا لأبي جهم جلکێکی کوردی هینا لە ئەبی جەهم فقال فقیل پێیان گوت ئەی پێغەمبەری خوا علیە الصلوة والسلام الخمیصە کانت خیرا من الکردی وتیان ئەو خەمیسە باشتر بووە لە کوردیەکەی پێغەمبەری خوا فەرمی نەخێر ئەوم بۆ بێنن ئەزانم لە مۆبایلەکەی تر بوو ئەمزانم بە پەلە شتەکم ئەم کوردیە لە چ هاتیە؟ ماشاءاللە خەزنم کردبوو دیارە. دوو ڕیوایەت هاتووە کە کابرا کورد بووە ئەو جۆرە جلکە ئەوەشی لێ داوە. ئەوە ئینشاڵڵا ئەگەر دەرسەکی تریش بی لەوانەیە نەمهینابێ. کورد بووە کابرا کە باسی کوردیەکەی دەکا نوعمانە ناوەکەی ناوەکی ئەوهای لێ دەنێ. هەندێک جار شت ئەوها بزر دەبی. ئەمەتە دەڵێ وأخذ كرديا لأبي جهم بأنبجانيته وأتوني بأنبجانيته بفتح الهمزة وسكون النون وكسر الموحدة ئەوەش هاتووە دەرێ كساء غليظ لا علم له یانی زۆر نەرم نەبووە بەڵام هیچی تێدا نەبووە. يقال له كبش أنبجاني إذا كان ملتفتا كثير الصوب یانی كثير الصوف زۆر سوفی تێدا بی ناوی ئینجابیش بووە. دري قال المنذري وأخرجه البخاري ومسلم والنسائي وابن ماجه وأخذ كرديا أي رداء كرديا والكرد بالضم ويشبه أن يكون الرداء منسوبا إلى كرد بن عمرو بن عامر بن ربيعة بن صعصعة وكان عامر بن عامر وكان عمرو بن عامر يلبس كل يوم حلة فإذا كان آخر النهار مزقها لئلا تلبس بعده. دەفەرمێ دەگەڕێتەوە لە ئەو کەسەی کە ناوی عەمری کوڕی عامری کوڕی ڕەبیعە بووە، دەڵێ ئەوە هەموو ڕۆژێ جلکێکی لەبەر دەکرد تاکو کۆتایی ڕۆژ، بەڵام دواتر دەیدڕاند بۆ ئەوەی کەس لە دواوی جلکەکە لەبەر نەکا، کەس وەچیوی نەکا. هكذا ضبط نسبه أبو اليقظان أحد أئمة النساب، ئەوە ئاوای کرد. وقيل الفاضل محمد بن أفندي الكردي، هەندێکی دەفەرموون نەخێر فاضلی کوڕی محمدی ئەفەندی کوردیە، أنه كرد بن كنعان بن كوش بن حام بن نوح وهم قبائل كثيرة يرجعون إلى أربعة قبائل، بۆ چار قەبیلە دەگەڕێنەوە، السۆران والگۆران، تەبعەن کۆران یەعنی گۆران، گۆران، والکلهر واللڕ، لەڕ، واللڕ، كذا في شرح القاموط ينظر سنن أبي داود كتاب الصلاة. تەوان لەوانێ ئەوە بی مهم یەعنی ئەوە چی هەیە مادام ئەوە بی بەڕاستی شانی خۆیەت یەعنی دڵمان پێ خۆش بی کە پێغەمبەری خوا جلکی کوردی پێ جوان بووە ئەوە تاریخە چی هەیە. ئەوە چی گەڕام لە حەدیثی تر کە شەرحی ئەم حەدیثەی بکە ئەوەم دۆزیەوە چا بوو الحمدللە دیتمەوەش لێرە. یکرە رفع البصر الی السماء فی الصلاة دەرێ مەکروهە چاو بەرزکردنەوە لە بۆ ئاسمان لە نوێژدا ئاوا. عن جابر بن سمرة رضی الله عنه قال جابر کوڕی سەمرە ڕەزا و ڕەحمەتی خوای لەسەر دەفەرمێ لينتهين أقوام يرفعون أبصارهم إلى السماء في الصلاة أو لا ترجع إليهم یان واز دێنن ئەوانەی کە سەریان بەرز دەکەن و چاویان بەرز دەکەنەوە لە نوێژ، او لا ترجع الیهم، یاخود جارێکی تر بۆلایان ناگەڕێنمەوە، واتە جارێکی تر پێیان ناڵێم. یانی ئەمە ئەم کەسە ئەم جارەی بەسە ئەگەر کەسێکی وەکو دەڵێ ڕۆشنبیر بی، کەسێکی عاقڵ بی، جارێکی تر پێی ناڵێم وا مەکە. ئەمەش جۆرێکە لە شێوازی پەروەردە و تەربیە. چۆن؟ نازانم. نازانم کردوویەتی؟ یەعنی چاویان بۆ نەگەڕێتەوە بەڵێ بەڵێ کا لە چێ کردوێتی؟ وقيل يدل الحديث على أن الخشوع هو لب الصلاة وروحها فيكون بالقلب والجوارح والنبي صلى الله عليه وسلم توعد عن رفع بصره إلى السماء في الصلاة بخطف بصرها. وهذا الوعيد يدل على تحريم. ئەم لەو کتابەی تەمەشام کرد ئەوە ئەوهای باس نەکردیە. ئەو دەڵێ في الحديث النهي الأكيد والوعد الشديد في ذلك وعلى هذا فهو حرام. قال ابن حزم تبطل به الصلاة. المعنى أنه يغشى على الأبصار من الأنوار التي تنزل على المصلي. دەڵێ مەعنای وایە ئینسان دەترسێ لە نوری چاوەکان نەمینێ کە دادەبەزێ بۆ سەر ئینسان، یەعنی نورەکە نەمینێ نەک چاوەکە، دیارە ئەویش ئەوە چیترە وەکو دەڵێ شەرحێکی ترە لە بۆ ئایەتەکە. إن السماء قبلة الدعاء كما أن الكعبة قبلة الصلاة فلا ينكر رفع الأبصار إليها كما لا يكره رفع اليد بالدعاء. هەندێک دەفەرموون نەخێر مەکروه نییە چونکە ئاسمان قیبلەی دوعایە چۆن کەعبەش قیبلەیە لە بۆ نوێژ. مهم ئەوەی کە زیاتر مەبەستمانە کە لە دەچێتە بابی خشوعی سەڵات بۆ ئەوەی کابرا خشوعی نەچێت جا چ پێغەمبەری خوا مەبەستی بۆ بێتن کە چاوەکانیان بۆ ناگەڕێتەوە یاخود جارێکی تر ئەم ئامۆژگارییان ناکەم یاخود مەبەستی ئەوە بیتن کە ئەم نورەی دادەبەزێ ئەم نورەیان بە نەسیب نابێ. تەواو بووین یان مایت؟ لا صلاة عند حضور الطعام ومدافعة الأخبثين یعنی لا لایەکە نەهی مطلق نییە یاخود کەمال نییە نەهی صفەتە یعنی صفەتی نوێژ و ئاوانە عند حضور الطعام کاتێک کە خواردن ئامادەیە و ئینسان تەنگاوە و هەردوو پیسیەکە هێرشیان بۆ هێناوە جا چ پیسی بچووک بی ئەکبەر و ئەسغەر چ بچووک بی چ گەورە بی ولو عن عائشة رضی اللە عنها لە دایکمان عائشە ڕەزا و ڕەحمەتی خوای لەسەر دەفەرمێ سمعت رسول اللە علیه الصلاة والسلام یقول لا صلاة بحضرة طعام ولا هو یدافعه الاخبثان نوێژ مەکەن کاتێک خواردن ئامادەیە بە تایبەتی لە پێش سوجدە دانێی و برسیت بی، ولا هو یدافعه الاخبثان، لە کاتێک کە هەردوو پیسیەکە هێرشیان بۆ هێناوە. بەڵێ. پیسیەکە چ بوو مامۆستا؟ گچکە و گەورە. بە کوردی ئەوەی لە قبولی دێتە دەرێ ئەوی لە دوبوری دێتە دەرێ. بول و غائط. کراهە التثاؤب فی الصلاة باوێشک. وعن أبي هريرة رضي الله عنه أن النبي صلى الله عليه وسلم قال لە وتارێکی دکتۆر عەبدولواحید گۆتیان کاتێک کە دەپشمی لەم کاتەی دڵت ڕادەوەستی لۆیە دەرێ الحمدللە هەموو گۆتیان گۆتی کەوا نییە علمی نییە یعنی هەر لە ناو خەڵکی وا باو بووە یعنی کە کەسێک کە کاتێک دەپشمی بۆیە دەرێ الحمدللە چونکە کاتی پشمینەکەی دڵ ڕاوەستاوە. ئا دوایە دێتەوە عەلە ساس لێدانی دڵ هەموو گۆتیان وەدەرێنەوە گۆتی کەوا نییە یعنی شتەکە عیلمی نییە. وعن أبي هريرة رضي الله عنه أن النبي صلى الله عليه وسلم قال پێغەمبەری خوا فەرموویەتی عليه الصلاة والسلام التثاؤب من الشيطان باوەشک لەلایەن شەیتانیوە فإذا تثاءب أحدكم فليكظم ما استطاع ئەگەر یەکێک لە ئێوە باوەشک هێرشی بۆ هێنا، فلیکظم ما استطاع، با هەتا پێی دەکرێ خۆی بگرێ، حەتا ئەوەش کە دەڵێن سوننەتە هیچ بەڵگەکمان نیە عا، بەڵام هەر لایەنی ئەخلاقی جوانە لەبەرئەوەی بۆنێکی ناخۆش لە دەمت نێتە دەرێ، ئەگەنا ئەوەش یانی نە بەڵگەکمان نیە کە برێن سوننەتە، بەڵام هەتا ئینسان بکرێ ئەوها خۆگرتنەک جۆرێک لەم جۆرە شتانە. بەس بزانە ئەوە لێرە شتەکی جوانی باس کرد دەفەرمێ ئەوە لۆ چ دروست دەبی اذا فتح فاه من غلبة النوم او الغفلة یان زۆر خەوی بۆ دێ یان لە غەفلەتە او كثرة امتلاء البطن یاخود ئینسان زگی پڕە لە خواردنێ دێ، وکل ذلک غیر مرضی لأجل هذا کره التثاؤب، لەبەرئەوەی ئینسان خۆی دەپارێزێ. وصلی اللە علی نبینا محمد وعلی آله وصحبه اجمعین.